دوایی چاوەڕوانیە چی درێژخایەن کە سوکاری پێنج کەسی دیکەی لە گیراوانی بادینان بە بڕیاری ئازادکردنی ئەو گیراوانە شاد بوون و لەبەردەم دادگا هەری یەک با ڕێگەیەک گزارشتی لە خۆشحاڵی خۆی کرد. کامرەی پێیام کە بەردەوام لەگەڵ کەیسی گیراوانی بادیناندا بووە. ئەمڕۆش دیمەنی خۆشحاڵی کە سوکاری ئەو گیراوانەی تۆمار کرد کە دوای گۆڕینی مادە یاساییەکەیان بڕیاری ئازادبوونیان بۆ دەرچوو. اسپاسی خودت کم الحمد لله او او کسی هاری کاری ام کیت خود راضی بیت او کسی هاری محاوله بم دابیت خود راضی بیت اسپاسی هنگو ما کن کم گوت نه برامن اسپاسی همی اندام پلامان کم اسپاسی خراب کم یا هنگو خراب کم کی جامن ان شاء الله خودت گل هنگو دابیت خود شکر به خود الحمد لله بو وی روزه اف روزا کو هات یا برامن اف مزگین یا خیره دایمن شکر بو تا خود الحمد لله بر بین خود بر بین خود بر بین شکر بو گار الحمد لله از خدا ما هنگو همی ام کرمن از خدا ما هنگو سپاس داره هنگو خرام کرمن مالا هنگو آوا کرمن گلک سام خودت گل هنگو دابی افرو که از گلک و کیف خوشم کو با من ها تا آزاد کرن و اش دل سپاس یا هر کس اگد کم کو افرو که برا وانیل با به من وانو کری او گیر کندی و نقش کس یندی جی اول مایجی و سپاس یا وید کم اوه افرو که بریار آزاد کرنا با به من دای بەشێکی دیکەش لە کەسوکاری گیراوان دوای نزاکردن لە پای ئازادی ڕۆڵەکانیان هاوکات سوپاسی پارێزەرانی خۆبەخش و پەرلەمانتاران و هەموو ئەو کەسانەیان کرد کە دەنگی ئەوانیان بەڕای گشتی ڕاگەیاند و یارمەتی دەربوون بۆ ئازادی گەلە کایف خوشین ئازاد بین ئەڤە ساڵەکەم برێخونەیتە بەرێم نەلێدۆ ببینم مالا خرێت ئەڤە بێسەری سەبەبێ برێم نهۆتیە بەردۆن هەمی حەبسی هەمی زیندۆنی ڕەبی دەهێنە بەردۆن ڕەبی دو خواست کم بینه بردون من ندید یا من دیر و راجی ننوسیم ندید یا خشکیت من ندید من ندید یا باز با خوده که بشتی ساله کل وکشن و دست سر کریم با دینان و اوان هر بینج گیران الحمدلله و گاد نازاد کرن سپاس دارین خود این سپاس با همه کسی که سپاس با اندام پارلمان و پیام نیرو قنات برای سپاس یا اهمیت که الحمدلله سپاس به خودش که افرو بریار اگر راز در چوی که ما مستاد سلیمان دید افتاف که سو کارید خدا هیوید که این هیوید هادی از سزادانیش جاف پیخش ها نکل سزای دو بده گرد چیگه اویش هر ما مستا و هر کار دوی و الاتین اگر غلط یکیش کر بید بلا حکمت و مازنات یا خلی ببورید هم هست که اویش وکیم هم چطف هم کیف خوشین اویش هم دی کیف خوش که اویش بینن آف کس و کارید خود سپاسی هنگو کنالت را گرندش هم مات کن و رول هنگوش نایت بیر گرند سپاسی همی کسات کن دست همی کسا ما چید کن که او رو لیره هنگو زحمت بری هنگو آمده بین هنگ همی برایت منه گرتی لما وی دو روش دا ژمارەیەک لە دەستگیرکراوانی بادینان حکمی بێتاوانیان بۆ دەرکراو ئازاد کران بەڵام تا ئێستاش دەیان لە چالاگوانان و ڕۆژنامە نووسانی دەڤەری بادینان لە زیندانەکانی هەولێر و دهۆکدان و کەیسی جۆربەجۆریان بۆ کراوەتەوە داواش دەکرێت ئەو گیراوانەی دیکەش دادگایی عادیلانە بکرێن و چی دیکە لە زیندانەکاندا نەهێڵدرێنەوە ئەوانەشی حکم دراون پێداچوونەوە بە سزاکانیاندا بکرێت و ئازاد ببن و بە کەسوکاریان شاد ببنەوە ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر